ئیلاهی داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەیی بەسەرمانا ببارێنە لەو کاتەی ڕۆحمان دەرئەچێ لەم ژیانە، خوایە بمانگێڕە لەو عەبدانەی بە شایەت و مانەوە بە حزوری تۆ ئەگەنەوە یا رب العالمین. خوایە لەو کاتەی بە تاقی تەنها لە گۆڕێکی تارا بەجێمان ئەهێڵن یا ئیلاهی ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە. خوایە لە کاتی بێکەسیمانا هەر تۆمان هەی یا ئیلاهی ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە. یا ئیلاهی لەو کاتەی کە پرسیارەکانمان لێ ئەکرێت خوایە بمانگێڕە لەو عەبدانەی بە زمانێکی سادیقانە جواب ئەدەنەوە. یا ئیلاهی بەخوا ئەگەرچی گوناهمان زۆر بێ یا ئیلاهی دڵمان پڕە لە خۆشەویستی تۆ. دڵمان پڕە لە خۆشەویستی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. بەخوا پەروەردگارا هیچ ئیحسانێکمان نەبێ تەنها ئەوەندە نەبێ کە حەز بە حاکمیەتی دینەکەی تۆ ئەکەین. یا ئیلاهی ئەمانە هەموو ئەکەینە وەسیلە لە بەردەم دیوانی تۆیا. ڕەحمەت و بەزەیی بەسەرمانا ببارێنە لەو ڕۆژانەی کە زیندوو ئەبینەوە. خوایە بمانگێڕە لەو عەبدانەی لە ژێر سێبەری عەرشی تۆیان. خوایە بمانگێڕە لەو عەبدانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە چاوی ڕزاوە سەیریان ئەکات و پێ ئەکەنێ بەرامبەریان. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە ئوممەتی ڕسول اللە حسابمان کە، بە شوێن کەوتەی ئەو قەبوڵمان کە، لە ژێر سێبەری ئاڵای ئەو حەشرمان کە. خوایە ئەگەرچی گوناهبارین بەر شەفاعەتی خۆشەویستمان بخە صلی اللە علیه وسلم. یا ئیلاهی ئێمە زمانمان کولە لە دوعایە نازانین چۆن بپاڕێنەوە بلاڵێنەوە بە زمانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەپاڕێنەوە. خوایە هەر چاکەیەک ئەو خۆشەویستەمان داوای لێکردووی یا ڕەبی خوایە لە هەموو عومریا ئێمەش داوات لێ ئەکەین و پێمان عەتاک. هەر خراپەی ئەو خۆشەویستەمان پەنای پێگرتووی لە هەموو عومریا ئێمەش پەنات پێ ئەگرین و پەنامان بدە یا رب العالمین. خوایە ئێمە لە زەمەنی فیتنەکانا ئەژین تو گەورەی خۆت لە فیتنەکان بمان پارێز، تو گەورەی خۆت فیتنە مەخەرە ناو دینمانەوە. خوایە موسڵمانان لە جیهانە لە زیلەتێکی زۆر گەوران، یا ئیلاهی هانایەکمان نیە تەنها تۆ نەبی. خۆیە داوات لێ ئەکەین و لێت ئەپاڕێینەوە هانا بۆ لای تۆ ئێنین، هانای زەعیفی ئەم ئوممەتە بۆ لای تۆ بەرزەکەین. یا ئیلاهی سجنەکان پڕە لە موسڵمانان، هەتکی حورمەتی موسڵمانان لە جیهانا ئەکرێ. یا ئیلاهی حورمەتی کتێبەکەی تۆ ناگیرێ یا ئیلاهی. خوای ئەم عەبدانە هاتوونەتە ماڵەکەی تۆ یا ئیلاهی دوعاکانیان قبوڵ کە. ادعوا الله وانتم موقنون بالاجابە. آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ، خوا لێمان قبوڵ کە.